شانەکە. ئاوارت. ئاوارت کوا. قوربانت. باشە. زەرجی برای. ئاگەلەیە. ئاگەلە. نام زەری. دەیان گوت سەبزە. ئەگەر لێ دامە. خەچەمە لە کوچەرە هێ نەهی نەهی ئەوە هندی پەتیە. خۆی کردە بنەوەی. بسار. ئەوە پاسی بە دەریشماندا دەدرێ لا کورە. ئێستا لێت دەم خەرچوێنە دەرێ ها؟ چ؟ دەرێن ڕۆژ دوو دەفتەریشە دەک لەولێرێ. کویان دەگو؟ خەچەمە لە کوچەرە هێ نەهی نەهی. وەڵا. یعنی زۆر زۆر. باشە کاکە. کاکە سەرۆ. قوربان دەبم. یاخۆ بەخێر بێ. سەبرە سەعید مامە هۆشەنگ و سەلامەت بێ. و کاکە ڕێکانی گوڵ. شێرەکە. قوربانم. دەڵێن سەر ناوم باریە گران. تا دەگەی ئەو بەس ڕاویش بکەی. یاخۆ بەخێر بن. ئەمە ڕەش. لەگە برا گەورەی دەڕۆی. قوربان. یارەوە لە شۆشەنجی بارەوە. کاکە ڕێکانی دڵ. ڕێکانەوە برای گۆران تادانۆ ئینشاڵڵا. تادانۆ گۆران. 12 ساڵە برادەریم لە بەس من شێرەکە. برادەری تونا. شێرەکە. وەرە. ماشاءالله. ئاها. دەیان قوربانم. قوربان دەبم. برای سەلامەت بڕۆن بێن. زەرجی برای. کورە درێفتی مرێفتی نەکەیە تا دێ بۆ. ئەخە سوارم. مامە. یا. قوربان دەم سەر قوربان وێران. دەبم. میراجێ. سەفارەت کردیان. گوانی چۆن بودی قسەی دەکا. سەم لەگەریان کرد گوتیان ئێستا تا تووشی و دەنێری. لە من ئەیە کوانە لەو تاران دەکەن لە تارش دەکەم. دەری لە بەخای دوم تای وارەش دەکەن. هەموو تارەکان قەسد کرا تارەش دەکەن. ئەها. ئارە وەڵا. خۆی تاخیر نەبووە. بەخاتر تا- جام پیس بوو جام لە خانەکەنە مامە جامی پیس بووە. بەڵغەمیان پێدا کرد. ئیشێنی پشتۆیان جخنەی پێکەتێت جخنە. زێخنا. ڕێوانی بەحەز دەکەن سارێ تارە نییە. سلام جەماعەت ڕۆژ باش. ڕۆژتان باش. کوردستان. باش کوردستان. ئارێ وەڵا کاکەوە دەڕۆین لە ڕۆژتان باش کوردستان. ئاخر ڕۆژ باش کوردستان. ئاخر ڕۆژە کوردستان. ئارێ وەڵا کاکە دەڕۆین سەفەرمانەیە. سەفەر خێرتان بێت. دانای بەجێ دێنین و بانت بوو. دەچینە ئیجیپت. ئەلا. ئیجیپت. ئای دەچینە مصر. کورە بڕۆ. وەڵای کاکە زۆرمان پێ گوت تەکلیفمان لێ کرد. ئێ بۆ دوای محاولەشمان کرێش ڤیزەش نەبوو لۆ کاکەدانێ وای ئەگەر حەزم لێ حەزمان لێ بوو بێ و ئێ، خۆشتر دەبوو ئەمە جەوەکە. حەزم بە میسر نەبوو باشە ها. بەڵام ئەوەندەیان تەکلیف کرد حەزم لێ بۆ ئاخری بچم بەس نەبوو شتەکە نەبوو. شتەکە نەبوو خێر تێدا، تێدا. ئینشاءالله. ئا هیچ شتێک بێ خێر نییە. حەول و قووەتی ئینشاءالله خوای گەورە. دەچین بە خۆشی و گرنگە وێ سەلامەت بە سەلامەت دەچین و ئینشاءالله بە سەلامەت دێینەوە. ئینشاءالله، ئینشاءالله خوای لەگەڵ. ڕێز احترامان لەوە ملایەشی خۆشەویست. مالت نەبی؟ سە پەرستگەی نەبی ستەخۆن چناب. کورە لە زمانی کەنعان دەژی. ئەوە با باش باشان پێ. ڕاکرە پاکەتم لەبیر کرد. ئەقلان لەسەر هیچ شتێک نییە. بە تایبەتی ئەو خۆڕەسە کە چەرکە نایچە. چیە؟ ئالخ ماوە؟ ئالخ ماوە و کورەوەگە لە خۆڕ. کورەوەگە لە خۆڕ دەرێ. ئاگاتان. کورەوە هێشتا لێ بەجێ ماتوومە زاتە ئاسە تەمەشای فیلمی زار سپی دەکا. با- با باشتان پێ. وەتی چۆ دەرێ ئەوێن دەروازە خۆش نییە من نایە. ئاگاتان لێ. ئەو کاینانە ئەو مسڕیان تێکدایە. ئەرێ وەڵا جەمە کاک میران یاخۆ بەخێر بێن سەفەری خێرتان بی ئینشاڵڵا بەخێر کاک عەلی کاک عەلی کرە برا کرە کاک عەلی ئینشاڵڵا سەفەری خێرتان دەبی برا گەورە برا گەورە چاو کاک مەلا سەفەری خێر بی برا ئەو نە ئاتونا ئاتونا ئەو نی ئاتونا ئەو نی ئاتونا ئەو نی ئاتونا ئەو نی کلیۆپاترا والله لۆی نەمایما. والله لۆ چێ نمای مامۆ بەس کلیۆپاترا دەستنە میسر کرد ئانخ ماوی وچۆ چی؟ بەلای ماچکە بەلای ماچکە بڕۆم بەخێرچن بەخێرچن ئەتوش مەلای ماچ نا ئەتو ماچی ئەتو زەی ماچکەی ئەتو مەلا مەلای ماچکە ونا نا ونا چی نا کەس نایبە ناوە بڕۆن بڕۆن بەخێرچن سەفەری ئینشاڵڵا بەخۆشی بی مامە گۆران برای ئەمە ئەوە لە کوێ بوویەوە میران ڕۆیشت؟ ها؟ میران ڕۆی. ڕۆی. لە خۆتدا. لە خۆتدا. لۆ دەکەێتەوە لۆ ناتیەت لۆ لۆ ناتی خۆش. خەوم لێکەت بوو. خەوت لێکەت بوو. تەلەفۆن نەکرستن. تەلەفۆنم لۆ نەکردی بە منیش کار. قەرارم نەگیت خەوم لێکەت بوو. لۆ ڕۆیشتن لۆ ئەوانە لۆ ڕۆیشتن. مەگیرێ. مەگیرێ مەگیرێ مەگیرێ. مەگیرێ توخوا گوڵم مەگیرێ. دەستنی چێ لێرە لە مسڕ؟ ماری خارە مەولودی. چیان کردیان؟ کفتیان چاکردیان. کفتیان چاکردیان. ماری خارە مەولودی کفتیان چاکردیان.